ئازیزانم لە ئێوارەی سلێمانی سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش. خۆشحاڵم پرۆگرامێکی دیکەی ئێوارەی سلێمانیتان پێشکەش دەکەم. ئەم پرۆگرامەمان بە سپۆنسەری هەویری ددانی فلۆرۆداین پێشکەش دەکرێت بە میوانداری خاتوو نازەنین سەعید کە بەڕێزیان خاوەنی پرۆژەی ماڵی دایکمە. زۆر خۆشحاڵم بۆ جاری دووهەم خاتوو نازەنین میوانداری ئێمەی قبوڵ کرد لە ستودیۆ. باس لە تەوەرێک و بابەتێکی زۆر جیاوازتر ئەکەین. ئێمە هەمومان نازەخانە ناسین، نازەخانمان بینیوە لە فیستیڤاڵەکان، لە پرۆژەکەی خۆی هەمیشە باسی شتانێکمان بۆ ئەکا، یادەوەرێکی زۆر جوانمان بە بیر دێنێتەوە کە بابەتە کوردەواریەکانە. بەڵام بۆ ئەمڕۆ پرۆگرامەکەی ئێمە زۆر جیاوازە، باس لە ڕۆژژمێر و ئەژمارکردن و ڕۆژ و وەرزی شاری سلێمانیەکەین کە پرۆژەیەکی نوێی خاتوو نازەیە. لە درێژەی پرۆگرامەکەیە زیاتر لەبارەیەوە ئەبیستین. خاتوو نازەنین بەخێر بێی سەر سەر و سەرچاو، سپاس بۆ ئامادەبوونت. چاوی من سپاس، منیش سپاسی ئەوەکەم. سپاس دەکەم. خاتوو نازەنین، من هەروا ڕاهاتووم ئەڵێم خاتوو نازە، کێشە نابێت؟ هیچ کێشە نییە. دایمە ئەڵێم نازەخان. هەر هیچ کێشە نییە، چونکە لە کوردەوارییە هەموو ناوەکان نیوە ناوێکی هەیە. ئینجا من خۆشبەختی نیوە ناوەکەم نازە. وا نازەکە هەستەکەم خۆشتر بێ لە نازەنین، وایە؟ کێشە نییە. دە باشە نازەنین خان گیان، دووبارە بەخێر بێی. سەرەتای پرسیارەکانم لەوە دەست پێکەم، خاتوو نازە تۆ وەکو چالاکوانێکی بواری سۆشیال میدیا لە ئێستایا و لە ساڵانی پێشووش و بە خۆشحاڵیەوە بەردەوامیش ئەبی، هەمیشە ئێمە کە بەیانیان سێری مۆبایلەکەین، سێری سناپچات دەکەین، سێری بابەتەکانی سۆشیال میدیا ئەکەین، پۆستەکان زۆربەی زۆری پۆستە جوانەکانی تۆیەتە بەر چاومان، بەڵام ماوەیەکی زۆر دیار نەبوویت، بزانم بۆچی دیار نەبووی، ئێستا تەندروستی چۆنە؟ باشتری شکر. پێم خۆشە بزانم ئێستا تەواو تر گەڕاویتەوە ناو سۆشیال میدیا و بەرهەمەکانت دەبینینەوە، بابەتەکان و زانیاریەکانت دەبینینەوە. چاوی منی پەشێو خان گیان، تەبعەن منیش سوپاستانەکەم کە لە هەموو بابەتە تازەکانمان، لە هەموو بەرهەمە تازەکانمان تۆ یەکێک بوویت لەوانەی کە زۆر زوو بەر چاوە کەوتووە و زوو پرسیارە لێ کردووم و بەسەرێ کردوومەتەوانە. دوای ئەوەش تۆڕە کۆمەڵایەتیەکان ژیانمان زۆر زۆر لێبات، یعنی وەختێک ئاوڕێیتەوە ژیانمان ڕۆشتووە، زۆریشی لێ ڕۆشتووە. یعنی من چەند جار ئەم مۆبایلەکە گرم بەدەستم و سێکەم ئێوارەیە، شەوەی گرم بەدەستم سێکەم بەرەبەیانە. منیش کەسێکم دایکم، خەسووم، خێزانی کەسێکی بەڕێزم، لەناو کۆمەڵگەیا ئەژیم، منیش ئەتوانم بڵێم ئیلتیزاماتی ترم زۆرە، بە جدی تۆڕی کۆمەڵاتی زۆر هیلاکی کردووم. ئیتر تەندروستیشم ناڵێم باش نیم، سوپاس بۆ خوای گەورە شکر زۆر باشم، بەڵام منیش هەوکو هەموو تاکێکی کە نەخۆشەکەوم چاگە بمەوانێ، ئیتر کە ئاوا نەخۆشە بم و بێتاقەتە بم مەجبورم ئەبێ لێی دوورکەومەوانێ و ئیتر هەر خۆشم ئێستا چۆن بڵێ تەمەنمان ئەڕۆشتووە، تەمەنم ڕۆشتووە، بەڵام هەستەکەم ماڵی دایکمەکە بە منەوە ئەناسرێ، بۆیە تیای بەردەوام ماومەتەوانە. ئیتر دوورکەوتنەوەکانیشم ئەوەیە، ئیتر وەڵا لەوانەیە ڕۆژێک بێ هەر دیار نەمێن. ئێستا من پرۆژە گرنگەکە کە بەدەستمەوەیە کتێبەکەی ماڵی دایکمە، لەوانەیە کە کتێبەکەی ماڵی دایکمم دروست کرد بە تەواوەتی دوور بکەومەوانە، لەوانەیە ئەوە نەبمێنمەوە تا توانام تیا مابێت. ئیتر ئەوەش نییە کە تۆڕی کۆمەڵایەتیش ئیتر ببەستمەوە بە ژیانی خۆم و هەتا کۆتایی ژیانم. زۆر ڕاستە. هیوای تەمەن درێژی و تەندروستێکی باش قوربانت بم چاوی منیت. نازەنین خان گیان، باسی ئەوەت کرد کە لە ئێستا تۆ هەم دایکیت ئەم بووی بە خەسوو، پیرۆزە. لەخوا بەزیابێ. زام لە خەسووە باشەکانی یا لە خەسووە خراپەکانی؟ ئەو من ناتوانم قەراری تیا بم، ئەوە ئەبێ لە بووکەکەم بپرسن. لێ پرسن با ئەبێ بووکەکانم ئەو قەرارەم بۆ بن. کە خۆ لەبەرەوەی لە ڕۆژانەیە کەسێکی زۆر بەڕێز و باشی بە هەمان شێوە ژەروابێت، چونکە خۆشە کچێنیەوە دڵنیام کە وەکو کچی خۆت. من هەمیشە بیر لەوە ئەکەم وانێ من وایە من کچم نییە، بەڵام من ئەگەر کچێکم هەبێ بچێتە ماڵی خەڵکەوە حەزەکەم خەڵک چۆن بێ لەگەڵی. بەدڵنیاییەوە. من حەزەکەم چۆن ماڵە خەزوورانی کوڕەکانم ڕێز لە کوڕەکانم ئەگرن، ئەمنیش مەجبورم لەوانی بگرم. ئەنجا دوای ئەوەش هەرەبێ ئێمە دڵمان گەورەتر بێ ها، جارانەیان و کەر بە پەیژە سەر ناکەوێ و بووک و خەسوو ڕێ ناکەوێ، ئەمە هەموو قسەی قەیمییە. بەڵام ئێستا وابزانم ئەو قسەیە زۆر ئاواژوو بۆتەوە، من تاکە کەس نیم کە بڵێم باشم، یەعنی ئێستا خەسووی ئێستا بە گشتی زۆر باشن لەگەڵ بووکە. ئەها ئەبێ ئێمە لێبوردە بین، ئەبێ ئێمە چاو لەوان بپۆشین، ئێمە دڵمان گەورەتر بێ. ئیتر خۆ هەر وردە بۆڵە وردە گلەییش ئەبێت و. ئەوەش هەر ئەبێ لە بەینی دایک و کچیشا ئەو شتانە ئەوەش هەر ئەبێ. ئەخ دە ژیانیش بۆ ئەوە خۆشە. من هەموو ڕۆژێ بێ بڵێم ئەه بە قوربانی باڵاو بم. بەڵام ئەی ئەو تامی ئەوە نەزانی ڕۆژی لی تووڕە بم بڵێم ڕۆڵاوەری ئەو بۆ نەکردووە. ئیتر بەڵام لەخوا بەزیابێ بووکەکانشم کچی چاکن کچی ماڵی ڕێک و پێکن کچی عایلەن لەخوا بەزیابێ. ئیتر بۆیە شکر باشین تا ئێستا بەیەکەوە ئیتر نازانم بۆ لەمەو دواش چۆنە بی. ئەوەش ئەو شتانەش هەر ئەبێ لە بەینی بووک و خەسوو وەکو وتم وتم لە بەینی دایک و کچە هەنێ شت ڕوویە لە بەینی دایک بووک و خەسووش هەنێ شت هەیە ڕووئەیە. بزانم ئاسانە بۆ ئافرەتێک لە ئیستا باست کرد وتت دایکم من و لە شوێنێک تۆ کار ئەکەی بێجگە لەوەی کە بڵێ موەزەفەیت خاوەنی کاری تایبەتی خۆتیت بزانم ئەم کارانە ئاسانن بۆ تۆ نازەخان لە ئێستا ئەم کارانە قورس نییە مەسەلەن چەند کارێک بکەی بە یەکەوە لە تۆ هەم هەموو ڕۆژەکەت ئەڕوا چۆن ئەم کارانە ڕێک ئەخەیت؟ بڵێ چۆن هەموو هەموو شتێک حەزە لە ناختایە کە شتێک حەزت لێ بوو ئەیکەیت ئێستا من دوێنێ بەس بیرم نایەتەوە کێ بوو یەکێک بوو لە هاوڕێکانم وتی نازە خان بەخوا ئێمە گەر بشمان بەستنەوە لە ماڵەوە تازە ناتوانین واز لە ئیشکردن بێنین. لە ناختایە من خۆم لە ناخمە ئەوە هەبووە من یعنی چەند جاری کە لە چاوپێکەوتنەکانە وتومە باوکم کابرایەکی دوکانار بۆ لە قەیسەری نەقیبەوە لە 58ەوە وەختێ من چاوم کردوەوە لە دایک بووم باوکم دوکانار بووە من برای کوڕمان نەبووە هەمووی کچ بوون من لە دوای منەوە کوڕ بووە من دایم لەگەڵ براکانما بووم باوکم ئەیبردمە بازاڕ یەعنی ئەم چوونە بازاڕە و ئەم بەردەستی کردنی باوکمە حەزێکی کەسابەتی لای دروست کردبوو من ئەتوانم بڵێم ئەگەعنی هەموو کەسێ لە نەبوونیا دەست بە ئیشکردنەکە بەس بڕوا بێ من لە نەبوونیا دەستم بە ئیشکردن نەکرد سپاس بۆ خوای گەورە باوکی مناڵان قەڵایەک بووە لە ماڵەکەیا لەگەڵمانا بووە یعنی ڕۆژێک بووە هیچ ئیشێکی نەبوو کرێکاری بۆ کردووین. من لە نەبوونیا دەستم نەکرد بە ئیش من لە 2012 یا قیمەی پارە زۆری بوو پارە زۆر زۆر بوو من لەو کاتەیا دەستم کرد بە ئیش کردن بەڵام من هەموو کاتێ بیرم لەوە کردوێتەوە من ئا زۆر زۆر دوا ڕۆژم سەیر کردووە وتومە خوا نەیان بڕێ من سێ مناڵم هەیە لەوانەیە ئەم مناڵانەی من تەعینات نەمێنێ لەوانەیە معاش نەبێ لەوانەیە ئەها بیرم لەوە کردوەتەوە کە ئیشێک بنیات بنێم بۆیە ئیشەکەشم لە ماڵی خۆما دابین داناوە من لەگەڵ ئەوەیا نیم ئافرەت زۆر بڕواتە دەرەوە زۆر ئیشەکەی لە دەرەوە بێت 24 سەعاتەکە لە دەرەوە بێ 18 سەعات لە دەرەوە بێت من هەموو کاتێک ئەڵێم ئەگەر ئیشەکەم هەڵناوێک لە ماڵی خۆم دوورکەوێتەوە بە دڵنیاییەوە نایکەم لەبەرئەوەی من نامەوێ مناڵەکانم لە دەست بەم نامەوێ باوکی مناڵەکانم لە دەست بەم نامەوێ یەعنی ئەمەوێ دایم تام و لەزەتی دایکایەتیەکەم هەبێ بۆیان ئەگەر ئێوە چاوتان لە سناپەکانم بێ ڕۆژانە کە چێژ لێنێم حەزەکەم بۆن و بەراوی چێشتەکە لە ماڵە خۆ ئێستا خواردن زۆر دروست دەکرێ لەم لاولا زۆر خانم دەستیان کردوە بە خواردن دروستکردن بەڵام من هەموو کاتێک ئەڵێم بە دەستی خۆت دەستەکەش نا بۆن و بەرامەکەی لە ماڵەکەیا بێ ئەمانە کۆمەڵێ یادگاری لای مناڵ دروست دەکات ئەمە مناڵ هەستەکا کە دایک چ تۆ تا ئێوارە لە دەرەوە ئیشی بۆ بکە تا ئێوارە لە دەرەوانێ کەسابەت کە ئیش کە پارە بێنە و لە مناڵەکە تا سەرفکە مناڵەکە و چاوی لێ نییە لە تۆ کە چەند هیلاکیت بەڵام من ئەوە تا لەگەڵمان ئیشەکە کەن دەی بەیەکەوە دۆشاوەکە دروستەکەین سرکەکە بکەین ئەڕۆین بۆ لادێ ئەنجا ئێمە زۆرەی بەرهەمەکان لە لادێ ئەکڕین و لە لادێش زۆربەیان دروستەکەین ئێمە. دوای ئەوە ڤیسیڤاڵەکانە دەی وەرن لەگەڵم دەی ئەمە با بکەین ئەوە با بکەین سەیرەکەم ئینجا لەگەڵ ئەوەیا چێشتێکیان بۆ لێنێم بۆن و بەرامی چێشتەکە لە ماڵا بڵاوە بێتەوە سەیرکەی تا ئێوارە با لە دەرەوە مریشک بخوا کە تۆ لە ماڵەوە ئەو مریشکە و لێنا و دوو گەڵا غار و سەلکێکی بچووک سیر و دوو سەلک پیازت تێ کرد و تۆزێ زەردەچەوە و کردە ناویەوە و نەختێ کاری موختار و نەختێ ئاڵەتی ڕەشت تێ کرد. ئەم برسیمە نازە خان ماڵە ئەوە بێ. ئەڵێ نیوەی خواردن باسکردنەکەیەتی. سەیرەکەی بۆنی لە ماڵەکەیا ئەڕوا ئەو مناڵانە هەست بەوە ئەکەن. هەست بە گەرموگوڕی ماڵەکەن، هەست بە دایکیانەکەن، هەست بە هیلاکیەکەی تۆ ئەکەن. زۆر ڕاستە هەمیشە ئەو شتانەش ئەبێ بە یادگاریەکی جوان و کرد. ئەبێ بە یادگاریەکی جوان دوای ئەوە سەیرەکەی کۆمەڵێ خواردن لە دەرەوە هەیە لە دەرەوە کنر بە ماسی نییە لە دەرەوە قەرەخەرمان نییە لە دەرەوە ساوەر نییە لە دەرەوە پەڕشە نییە لە دەرەوە یەعنی سەیرەکەی ئەم خواردنانە نییە سەیرەکەی ئێستا من ڕۆژێکیان ئێستا تۆ کە هاتی ئەوە بۆ باسکم تە تەماتەم سوور کردووە کە تۆ ئەڵێی کە لە دەوام یەیتەوانێ خێرا ڕامەکە کیسەیە کەنتاکی بکڕە و بۆی سوور کەرەوە تەلەفونێ مەکە ئەلو ئەلو خێرا لەفەم بۆ بێ دە تۆ خێرا یەک تاوەی گەورە تەماتە سوور کەرەوە هەتا تەماتەکە سوورە بێتەوە دوو سەلق پیاز قاش کە و دوو نانی بۆ تەڕ کە و چایەکی بۆ لێنێ و قۆری و پیاڵەکەی بە دیار یەعنی سەیرەکەی لە خۆ مناڵەکە هەست بە گەرم و گوڕی ماڵەکە ئەکا ئیتر من ئەوەیە کە گونجانومە. لە ناو ماڵی خۆما بووم، ئینجا لە دوای 2012 شەوە ئەتوانم بڵێم زەمەن زەمەنی بایکۆت هاتە پێشەوە، زەمەنێکی زۆر دەواممان نەکرد، دوای ئەوە کرۆنا هاتە پێشەوە، یانی کاتێکی زۆر من لە ماڵا بووم، ئیشەکەشم لە ماڵی خۆما بوو، بۆیە ئاوا پەرەی پێ درا و ئیتر ئینجا خوا بێوەیان کا لەگەڵ مناڵ و هاوسەری هەموو کەسێکە مناڵەکانم و باوکی مناڵانیش لەگەڵما یەعنی ئەوە نیە من بە تەنیام ئیشانە بکەم ئەنجا دوای ئەوەش من هەموو کاتێ ئافرەتێک دوو ئافرەت ئیشی کردووە لەگەڵما لە ماڵەکەیا ئەنجا لادێکانیش هەر یەکەی ئافرەتێک ئەو شتانە بۆ من دروست ئەکەن. وابزانم باسی پشتگیری خێزانت کرد باسی ئەوەت کرد کە مناڵەکانت وە بە هەمان شێوە هاوسەرەکەت کە حەسەن کە ئەمڕۆش لێرە ئامادەیە هەمیشە من خۆم ئەیبینم کە چەند پشتگیرتە. لە هەموو شوێنێ لەگەڵمایە. خوا لێکتان نەکا. بزانم آمین تا چەند اجمعین. گرنگە ئەم پشتگیری خێزانە بۆ نمونە ئەگەر تۆ مناڵەکانت ئەگەر هاوسەرەکەت هێندە پشتگیرت نەبوونایە هێندە یەعنی مەسەلەن پاڵپشتی تۆیان نەکردایە تۆ ئەم پڕۆژەی ماڵی دایکمە کە لە سەرەتاوە دەستت پێکردووە هەستت ئەگەر بگەیشتایە بەم ئاستەی ئێستا؟ هەرگیز ناگەس بەم ئاشتەی ئێستا. خانم زۆرن کە بە تەنیا ئیشەکەن سەرکەوتووشن بەڵام وەکو ئیشەکەی من سەرکەوتنی تیا بەدی ناهێنیت لەبەر چی لەبەرئەوەی ئیشەکەی من تەنها ئەو تۆڕە کۆمەڵایەتیە نیە کە من پیشانی ئێوەیەم من سرکەی سێوەکە دروست دەکەم من باوکی مناڵان ئەڕوات باشترین سێوە کڕێت جوانترین سێوە کڕێ ئەڕوا دوایەکەوێ ئەڕواتە عەلوە ئەڕواتە ئەملا ئەچێتە ئەولا پەیایەکە دوای ئەوە ئێمە ئەڕۆین هەتاوەکو ناوچە سنووریەکان ئەڕۆین ئێمە ئێمە بۆ بۆ پەنیرێکی پێستە بڕوا بکە ساڵانە ژیانمان ئەکەوێتە مەترسیەوانێ بەڵام چیە حەزیشمان لێیەتی ئێستا ئێمە پار ڕۆشتینە قەندیل خۆمان پەنیری پێستەکەمان لە ئەشکەوتەکان هێنایە دەرەوە بڕوا بکە ئەنی چاوم بەس لەسەر ئاسمان بوو خوایە درۆن نەیەت خوایە قەسف نەکرێین خوایە گیان هیچمان لێ نەیەت بەڵام ئەنی ئەم ترس و لەرزە بە تەنیا بە من ناکرێ ئەم شت کۆکردنەوە ئینجا من ئەتوانم بڵێم بەس دەمەکەم هەیە و قسەکان ئەکەم شتەکان دروست ئەکەم بەڵام شت کڕینەکان ئێستا ئەو ئەگەر هەنگوینەکە لەگەڵ خواردی ئەزانێ ئەم هەنگوینە ئەسڵە ئەوە عادیە ئەو باسوقە ئەو باسوقەی کە ئاوا لێ کرد یەکسەر ئەزا خۆ ئەویش لەگەڵ منا دەستی کردوە بەم ئیشە ئەزانێ ئەو باسوقە چەنی ئارد تێ کراوە ئەو ڕۆنەی کە بۆنی کرد و ئاوای لێ کرد من ئەڵێم بۆنی خۆشە ئەڵێ بۆنی خۆش نییە ئەها زبر نییە یەعنی ئەو ئەزموونی زۆر زیاترە لە من ئەو ئەگەر ماڵ و مناڵم لەگەڵ نەبوایە من قەت ناتوانم ماڵی دایکم بەردەوام بم. خوا لەیەکتان نەکا. ئەجمەعین خوای گەورە. بزانم ئەمە لایەنێکی دیکەی سەرکەوتنەکانی ماڵی دایکم بوون کە پشتگیری خێزانەکەتە بە هاوسەر و بە مناڵەکانتەوە. بزانم لە سەرەتای دەسپێکی دامەزراندنی ئەم پڕۆژە بچووکەی خۆت کە ئێستا بووە پڕۆژەیەکی گەورە و خاتوونی دیکە لەگەڵ تۆیا کارەکەن و بۆ نمونە ڕزقی خێزانێکی لەسەرە لە سەرەتای دامەزراندن و کردنەوەی ئەم پڕۆژە بچووکەیە قەت هەستت بەوە کرد یانی چاوەڕێی ئەوەتە کرد کە ئەم پڕۆژەیە ئاوا بچێتە ناو خەڵکەوە بەرهەمەکانت ئاوا بناسرێن بابەتەکانت دەنگدانەوەی باشی هەبێت؟ پەشێو خان، ئەو بەس ڕزقی یەک خێزانی لەسەر نییە، ڕزقی چەندین خێزانی لەسەرە. یەعنی من بە پەنجە بۆم حساب ناکرێ، بەڵام من سەیرەکەم ئێستا سپیاو بە تەواوەتی سپیاو لە ناو چوو بوو، ئەسڵەن باسی نەئەکرا. دە لەوەتی من هەشت ساڵە زیندووم کردۆتەوە، سەیرەکەم چەند ژنی کەش دەستیان پێ کرد، ئەو ئەوەی کە بۆ منی دروست دەکات. ئێ ئینجا سەیرەکەی سابوونی سەرکەف، عەینەن شت. خێزانێکی تری لەسەرە سەیرەکەی ئێستا دکتۆرە شانە هەیە لە هەڵەبجە کچێکی ناسکە سنتەرێکی هەیە لە هەڵەبجەیە کەڵە شاخەکە و زالووەکە و بەرهەمی جوانکاری ئافرەتان لە کرێم و سابوونەکە سەیرەکەی لە هەڵەبجە دوورە خەڵکی ئێرە ناچێ و بەرهەمەکانیشی چاکە من بەرهەمەکەیم هێناوە لای خۆم دامناوە سەیرەکەی خانمێک لە لادێ خەریکی پەنیرە خانمێ خەریکی کەشکە یەکێ دوەینەم بۆ دروستەکا یەکێک سەوزەواتم بۆ وشکەکا من لە ئێستاوە بە قەڵادزێم وتووە وتوومە تەماتەی کوردی ئەمساڵم لە ئێوە ئەوێت دە من سەیرەکەی بە بە چەندین فەردە تەماتەی وشکە فرۆشم ئەمە ئەو خێزانانەشی لەسەرە لە پاش ئەوە من کە دەستم کرد بەم ئیشە وەکو پێم وتی من وەکو حەزێک وەکو خولیایەک هەموو کەس لە موحتاجیا دەستی یا بێتە ئیش من لە موحتاجیا نەبووم لەبەرئەوەی سوپاس بۆ خوا خاوەنی خانووی خۆمان بووین سەیارەیەکمان هەبوو خۆم و باوکی مناڵان یەکی معاشێکمان هەبوو لە خوا بەزیابێ زۆر مورتاحیش بووین بەڵام کە دەستم مایە یەک لەبەر مناڵەکانم دەستم مایە دووش. یەعنی ئەم عەیبە ئەم قسەیە کەم ئەڵێم درۆ بەڵام درۆیە خەڵک پێویستی بە پارە نەبێت ئێمە لە زڕوف و ژیانە یەعنی هەموو جارێ لە سناپەکەیا ئەڵێم ئەڵێم کەس نەڵێ بۆ کلتورە و بۆ و بۆ خۆشی ئیشم کرد هەموومان هەدەفێکمان هەیە باشتر کردنی ژیانمان زیاتر پارەمان دەست کەوێت من خۆم و ئەم مورتاحین ئەی کێ ئەڵێ مناڵەکانم مورتاحە بن کێ ئەڵێ مناڵەکانم ئیشیان دەست دەکەوێ وتومە با ئیشەکە بێ من کە ئەوەڵ دەستم پێکرد بە سەر و پێ دەستم پێکرد من ئەوەڵ جار کە وتم دەست پێکەم باوکی مناڵان پێی خۆش نەبوو وتی تۆ یەک گورچیلەو هەیە تۆ سەرما دەبێ تۆ نەخۆش ئەکەوی مەکە من زۆرمان حەز لە سەر و پێ بوو ساڵ هەبوو 20 سەر و پێ 25 سەر و پێ مەخسە مجەمیدەوە بۆ زستانەکەمان. بەس بەڕاستی ئەوە نەبێ بە ڕیکلامیش من خۆم سەر و پێم لای تۆ بردووە یەکسەر رێک بیکەرە ناو مەنجەڵەکەوە بۆ ئەم جیلەی ئێمە ڕێک ئەوە هەر زۆر زۆر باشە منیش یەکەم جار ئەوەم بیر لێ کردەوانێ ئێستا خۆم پاکی ناکەم ئێستا بۆم پاکەن بەڵام لەسەر داواکاری من پاکیەکەن من یەکەم جار کە دەستم کرد بە ئیش کردن وتم سەر و پێی پاکراو وتیان بازاڕ پڕە لە سەر و پێ وتم بەڵام کێ سەر و پێیەکی کڕیوە کە پێویستی نەبێت ئیشی تیا بکا و بیخاتە مەنجەڵ سەر و پێی وا نەبوو من کە هاتم دەستم پێ کرد بەوە دەستم پێ کرد کە وام لێ ئەکرد ڕێک بخرێتە مەنجەڵەکە و هەر ناو و ناوبانگەکەش بەوە دوای ئەوەش من بە یەکەم خانم هەڵبژێررام کە خواردنی کوردیم خستە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە من یەکەم ئافرەت بووم کە لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کردم بە بازاڕێک بۆ بەرهەمە کوردیەکان. فەیسبووکێکم هەبوو 2012 هەر ئی شەخسی خۆم بوو نەمەزانی ئەو کاتە ئەبێ public profile بی و خەڵک بوو بینە و زۆر بە نەشارەزاییانەش هەستام لەوێ بڵاوم کردەوە. پێش ئەوەی لەوێ بڵاوی کەمەوە لە مەکتەب باسم کرد وتم من 25 سەر و پێم هەیە حەزەکەم نە وتم حەزەکەم سەر و پێکی وا دروست کەم بیفرۆشم لە ئامادەی پێش ڕێگەی ئێواران بووم هەموو وتیان وەڵا ئیشێکی زۆر باشە کوڕێکی لێ مامۆستا زانیار مامۆستای کۆمپیوتەر بوو وتی نازەخا من یەکەم مشتەریتم یەکەم مشتەریتم وتم دە باشە سەر و پێکەمە وتی بە چەند وتم من ئەونە و ئەونە هیلاک بووم وتی بە 23 هەزار بۆ من ئەو سعری بۆ دانام. یەکەم سەروپێم فرۆش بەو کە بردم دوای ئەوە ئەو دانەکەی برد و من لە کوێی کە های سەروپێ های سەروپێکەم خۆ بازار نییە هەستام لە فەیسبوکەکەی خۆم دامنا ئێستا message ی ساڵی 2013 و 14 تیا ماوە کە من سەروپێکەم فرۆشتووە هەر بۆیە کاک داناز عەبدولڕەحمان ئەتوانم من پێڵم کوڕە شیرینەکەی شار کە ئەویش ئەرشێفێکی زۆر باشی سلیمانی کۆکردووەتەوانێ page ی وێنە کۆنەکانی هەیە هەچی وێنەی سلیمانیە کۆی کردووەتەوە ئێستا خەریکی نووسینی کتێبێکە ژنە یەکەمینەکانی شاری تیا بڵاوەکاتەوە منی بە یەکێک لەوانە یانی پرسیارمان کرد من هەستام بڵاوم کردەوە وتم کێ پێش 2012 ئیشی کردووە دایکی نونو لەگەڵ خاتوو تارا ئەمین بەس ئەوان خواردنیان دروست ئەکرد نەک بیفرۆشن من یەکەم کەس بووم کە شتم فرۆش لە social media یە یعنی ئێستا هەموو جارێک ئەڵێم ئەڵێم ئیشەڵا بۆ بە سەدەقە جاریەک هەر کەسێ کاسپیە بکا لە بێوانێ کەواتە ئیشەڵا سەدەقە جاریەکە بۆ من کە من ئەو ڕێیەم پیشانی ئەوان دا. بەتەئکید وایە هەر بە هەمان شێوە وەکو زانیاریەکە مەسەلەن تۆ شتێک دروستەکەی تۆ زانیاریەکت لەسەرێ نیە ئێستا من خۆم شەخسی خۆم گیپە دوورین لە تۆوە فێر بووم یانی بە شانازیەوە من خۆم دایکم وەستایەکی زۆر باشە بەڵام هەنێک کات مەسەلەن ئەو دەست ناکەوە یایی نەبێ ئەو شتێک کە مەسەلەن یەک دەنک ئاڵەتی ڕەشەکەی تێکەی یەک دەنک مێخەکی تێکەی یەک دەنک کەبابەی تێکەی هەنێک کەس هەیە مەسەلەن خێزانی هەموو کەسە خێزانی خۆی ئەزانێ مەسەلەن چۆن حەزیان لێیەتی مەسەلەن ئەو بیرۆکانەم زۆر تاقی کردێتەوە زۆر سوودیشی هەبوو یانی ئەمە چۆن ئەڵێ خۆت ئەڵێی سەدەقەیەکە ئەمە شتێکی باشە بڵێ چۆن من هەموو جارێک ئەیڵێم ئەڵێم ئێستا بە کاتی سلیمانی و دەوروبەری وەختی ساوەر کوڵاندنە بڕۆ ساوەرەکە ئاوا و ئاوا و ئاوا بکوڵێنە خۆ دروستی کە سبەینێ بە من مەڵێ گرانە خۆ دروستی کە یەعنی من سوپاس بۆ خوای گەورە ئەو دڵ و دەروونەی یاومەتێ هەر کەسێکیش منی ناسیبێ هەچ کەسێ پرسیاری هەر شتێکی لێ کردبێتم ئەوەی کە بە خەڵکم نەوتبێت تەنها بەهاراتی بریانیەکەمە. بەهاراتی بریانیەکەشت زۆر زۆر بە تایبەتە و بەکار بڵێ چۆن بەهاراتی بریانیەکە من وەسفەکەم بە پارە کڕیوە بە پارە کڕیومە لەوانەیە خەڵکی کە دروستی کات بەڵام بەو قیاسانەی چونکە قیاسەکانی زۆر حەساسە دوایی ناوی بەهاراتەکەی من ئەشکێت. بۆیە ئەوەی کە نەموتوە تەنها بەهاراتەکەم نەوتوە. نازە خان زۆر لەسەر ئەو بابەتانە زۆر قسەمان کرد و دڵنیام ئەوەشی کە مشتەری تۆ بێت شتەکانی تۆی تاقی کردبێتەوە دڵنیام پەشیمان نەبۆتەوە دووبارە و سێبارە هاتۆتەوە بۆ لای تۆ بەڵام ئەوەی ئەمڕۆ من پێم خۆش بوو لەسەر ئەم ڕۆژژمێرە قسە بکەین کە تایبەتە بە ڕۆژژمێری وتت شاری سلێمانیە. کەش و هەوای سلێمانی. شاری سلێمانیە و هەمیشە تۆ باسی شیەکەی لە سناپەکانتا کە ئەڵێ ئەمڕۆ ئەو شتەیە و ئەو شتەیە و باسیەکەی هەنێک کات ناوەکان مەسەلەن زۆر ئاشنا نەبووین پێی ئێمە تۆ زیاتر زانیاری لەسەرە پێم خۆشە بزانم ئەمڕۆ 22 مانگ بوو یا 21 مانگە ئەمڕۆ بزانین ئەمڕۆ چەنی بۆ نمونە ئەمڕۆ ئەمڕۆ یەکشەمەیە 22 مانگی نۆیە بەڵام 31ی گەلاوێشە 31ی گەلاوێش 31ی گەلاوێشە. باشە ئیتر یانی واتە کۆتا ڕۆژی کۆتا ڕۆژی مانگی گەلاوێشە. باشە ئەی بەیانی بەیانی بە بە یەکی بەیانی ئەبێ بە یەکی مانگی ڕەزبەر. باشە مانگە کوردیەکان جارێ لە سەرەتاوە کە باسی کەم ژنی جاران زانستیان زۆر زۆر بوو ژنی جاران هەموو حساباتێکیان ڕاگرت نەیانەزانی چەنی مامە بەڵام ئەیانو ئەوەنەی بەهارە یانی ئێستا تۆ چەند جار من وتومە لە کەیا لەدایک بوو تویانە لە هاوینا لە دایک بوویت، لە گەرماکەیا لە دایک بووی، لە چلەی ئەوەنەی چلەیا لە دایک بووی، دایکەکانمان بیری نییە کە پێم بڵێ بڵێ تۆ لە یانزەی حەوتا لە دایک بوویت. ژنی جاران زۆر حسابی کەش و هەوایان ڕاگیر کردووە. من نەنکم ژنێکی دنیادیدە بوو، هەزار ڕەحمەتی لێ بێ، ڕەحمەخانی کچی فەرەجە قووچی گەڕەدێ، باوکی فەرەجە قووچی گەڕەدێی ناو بووە. ئیشی بازرگانی کردووە ئەو کاتە پێیان وتوە توجار باشی لە بەینی بانە و سلیمانیە ئەمە ڕێگەی زۆر بڕیوە لەم ڕێگە بڕینانە لە هەر شوێنەی شتێکی وەرگرتووە لە هەر شوێنە و شتێکی دیوە کابرایەکی زیا لە حەد عاقڵ و دنیا دیدە بووە نەنکیشم بە هەمان شێوەی من چوار کچ بوون براکەیان لە خۆیان مناڵتر بووە نەنکم دایم بەردەستی باوکی کردووە هەموو قسەکانی لە باوکیەوە وەرگرتبوو ئەو نەنکەم من دایکی دایکم ڕەعناخانی کچی حەمە سەعید چنارەییە لە خواردنە لە کەرە ئەمجا مجارەڵم ژەمەنە کەرەکەیە هێنا بە نانەکەیا و لە خواردنە بەس دایکی باوکم لە داناییە لە زیرەکیە لە حسابات ڕاگرتنە. واتە تۆ لە هەردوو نەنکەکەت شتێکت وەرگرتووە. وەرم گرتووە سوپاس بۆ خوای گەورە. نەنە نەنکم کە هەموو جارێک ئەیوت ئەیو ئەمڕۆ ئەوەنەی چلەیە ئەمڕۆ ئەوەنەی. ئەوەنە ڕۆژەمان ماوە بۆ ڕەب بۆ بەرات. واتە یەکێک لە بیرۆکەکانی مەسەلەن دروستبوونی ئەم ڕۆژژمێرە بە تایبەت ڕۆژژمێری کەشوهەوای شاری سلێمانی بۆ نەنک دەگەڕێتەوە یانی بۆ نەنکم ئەگەڕێتەوە من ئەمە دەفتەرێکە ئەم دەفتەرەی ساڵی 92ە. چۆن ماوە نازە خان ئەو دەفتەرە؟ دوو سنوقم هەیە. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان لەگەڵ ڕەفیقەکانما لەسەر کاغزێک شتێکمان نووسیبێ من هەڵم گرتووە. ئنجا ئەوساکە پێیانە و دەفتەری زکرەیات ئەوەشم هەیە بەس ئەمە زکرەیاتی خۆم بوو ئەمە ڕۆژانەی خۆمم تیا ئەنووسیەوە ئیتر نەنکم هەچ قسەیەکی ئەوت من ئیتر چەند نەزیلە چەند حیکایەت هەموویم لێرەیە ئەنووسیەوە هەموویم کردووە بەڵام لێرەیە لەمەیانە باسی کات و کەشی ئەکرد. من دوایی کە چوومە سەر حسابەکە زانیم سلیمانی بە پێی سێ شوێن حسابی کەش و هەوای بۆ کرێ. یەکەم گڵە زەردە، دووەم داریکەلی، سێیەم باریە. من زانیاری کەم بەس زانیاریەکانی نەنکم بوو. زۆر گەڕام بە دوای کتێبا، بە دوای سەرچاوەیا، بەڵام بەداخەوە خەڵک زۆر لە کتێب عاجزە کە یانی ئاشبوونەوە لەگەڵی زۆر زەحمەتە. واتە ویستە ئەو قسانەی کە نەنکت بە دڵنیایی و هەموو ڕاست بوو ویستوتە زیاتر پشتڕاستی بکەیتەوە؟ ویستم زانستیانە پشتڕاستی کەمەوە، پەیوەندیم کرد بە کاک سەرکەوتەوە، کاک سەرکەوت کاتی نەبوو وتی سبەینێ وەرە هەموو قسەیەکە بۆ کەم، ئیتر ها من زۆر پەلەم بوو لە مەوزوعەکە، تەلەفونم بۆ کاک محەمەد مەردان کرد سەرۆکی کۆمەڵەی کەلەپووری کورد. پێی وتم نازە خان ئەوە کتێب هەیە لەسەری؟ وتم ئەتوانی یارمەتیم بەی؟ وتی ئێستا وەرە پێنج کتێبت دەیەمێ. کە چووم پێنج کتێبی یامێ سەیرم کرد پێنج کتێبەکە ئەم شتانەی زۆر باش تیایە یەکێکیان حساباتی کەش و هەوا یەکێکیان کوڕە جووتیە ڕۆژمێری کوڕە جووتیار یەعنی پێنج کتێبی یامێ سەیرم کرد یەعنی ئەوانەی نەنکم ئەیوت هەمووی 100% ڕاست بوون بەڵام ئەوان زیاتر ئەها ئەڵێ پانزە ڕۆژ ئێسا ئەڵێ ئەڵێ بای وادە 18 ڕۆژ پێش نەورۆزە بەس نەنکم هەرەی و دوای چلە ئەها نەنکم کە بڵێ دوای چلەی زستان سەرمایەگە هاو. پێیانە وت بورجی پێڵێن بورجی پیرێژن یا بای وادە یا بای دار ئاوس. ئەم بایە چییە؟ دار ئەئاوسێنێ، دار ئامادە ئەکا بۆ چرۆ. ئاماژەم پێیاوە. ئیتر دوای ئەوە کە نەورۆز یەت و گەڵا و گوڵ هینە بێ لەو بەینەیایە. من هەموویم لەمەیا نووسیەوانێ، هاتم ئەمە بخەمە بەر دەم بینەرەکان، لەبەر ئەوەی خەڵک لە کتێب لەگەڵ کتێبا تا ئێوارە کتێب دەرکا، خەڵک ڕووی تێ ناکا، بەس تۆڕی کۆمەڵایەتی خەڵکێکی زۆر ڕووی تێکا. من ئەهاتم لەسەر ئەوەی نەنکم لە تۆڕی کۆمەڵایەتی باسم ئەکرد، سەیرم ئەکرد بە هەزاران نامەم بۆ تخوا نازە خان بەردەوام بە. تخوا نازە خان ئەمڕۆ چەنی چلەیە؟ دوایی بیرم کردەوە ڕۆژمێرێ دروست کەم. کە وتم ڕۆژمێر دروست ئەکەم وتیان جا خۆ ساڵ دوو مانگی ماوە. بەڵام نە ساڵی کوردی شەش مانگی ماوە. ئەمڕۆ ڕێک ناوەڕاستی ساڵی کوردییە. ئەمڕۆ ناوەڕاستی ساڵی کوردییە. ساڵی کوردی وەکوو ساڵی زایینی نییە. ساڵی زایینی بەم شێوەیە تۆ زانی بەم شێوەیە یەک و دوو 31 و 30 حساب بکەی؟ دە ئێمە ئەو زەمانە وایە حسابمانە کرد. ئەمەمانە خستە پەنا یەک. ئەمە مانگی یەکە. بەرزەکان 31ە. نزمەکان سیە. ئاواهی مانگی حەوت و هەشت 31ە ئەیخەیتە پەنا یەک. بەس مانگی کوردی وا نییە. مانگی کوردی ڕێک شەش مانگی یەکەم 31 ڕۆژە. شەش مانگی دووەم 30 ڕۆژە. بە هەمان شێوە ساڵی کوردیش 364 ڕۆژ و شەش سەعاتە. ئەم شەش سەعاتە بە چوار ساڵ جارێک ئەبێ بە شەو و ڕۆژێک. بۆیە مانگی دووی بڵێین مانگی دووی خۆمان دووی زاینی چۆن پێڵی ساڵی پڕ و ساڵی هین کە تەواو و ناتەواو ڕێک مانگی ڕەشەمێی کە کۆتا مانگی کوردی ئەکات بە هەمان شێوە ئەبێ بە 29 و ئەبێ بە 30. وەبزانم نابێ بە نا بە 28 29 28 ئەبێ بە 29 28 ئەنجا حساباتی چلەکە کە ڕاگیری ئەکەی بەهۆی ئەو یەک ڕۆژەوە پاش و پێشەکە یعنی ناکرێت تۆ هەموو ساڵێ بڵێ شانزەی دوانزە یەکەم ڕۆژی چلەیە ساڵ هەیە ئەبێ بە پانزە ساڵ هەیە ئەبێ بە شانزە. بەڵێ بەهۆی مانگی دووەکەوە یاخود بەهۆی مانگی بەهۆی ئەو یەک ڕۆژەوە بە چوار ساڵەکە کە گۆڕانکاریەکەی بەسەرایەت ئەنجا هەموو کاتێ بڵێن دایکم ئەیو ئامۆژن ئەمڕۆ ئەوەنەی چلە نیە نەمکێشم ئاوا حسابی ئەکرد ئەیو نە عیسمەت گیان ئەمساڵ ساڵی پڕە ئەوەنەی ئەوەنە ئیتر من ئەمانەم هەمووی لە مێشکا بوو بۆیە هاتم لەوانەیە ڕۆژمێرەکەی ئەمساڵم تۆزێ پەلەپەل و کاڵ و کرچی پێوە دیار بێ بەس پشت و پەنا بە خوای گەورە ڕۆژمێری ساڵێکی ترم ی عەرەبیشی تێکەم چونکە ئێمە حەزمان لە جەژنی بەراتە حەزمان لە جەژنی ئیسرا و میعراجە جەژن نا ئەتوانین بڵێین بۆنە بەڵام بڵێین ئەمە جەژن نین ئەمانە فەڕز نین بەڵام خۆشە ئەو ڕۆژانەش یاد کەینەوانە. خۆزگە زیاتر یانی هەوڵ بەی لەسەر ڕۆژە کوردیەکان چونکە کوردیەکانە بەس کوردیش پەیوەستە بە کوردیش پەیوەستە بەو ڕۆژە عەرەبیانە و بەو جەژنە بەو بۆنە عەرەبیانەوە بەڵام بە دڵنیاییەوانێ ئێستا ڕۆژمێری کوردی زۆر لە دوای ئێستا ئەم ڕۆژمێرەی من ڕۆژمێری کوردیە ئەم مانگیەکەی من باشە. مانگی سێی زایینیە. بەڵێ مانگی سێی زایینی بەڵێ بیستویەکی سێ. بیستویەکی سێ بڵێین ئەمە لە بیستویەکی سێوە دەستی پێ کردووە باشە بزانم. لە بیستی سێشا کۆتایی یەت. ئنجا مانگی کوردی هەر یەکەی بە ناوی خۆیەوە ناونراوە مانگی یەک ئێستا ئەڵێ نەورۆز و خاکەلێوە باشە. یەکسەر مانگی نەورۆزە و مانگی خاکەلێوەیە خاک ئەها یەتە لێوان لێو دوای ئەوە گوڵان مانگی ئیتر ئەها گوڵ گوڵ ئەبێت لە مانگی جۆزەردانا جۆزەر دەبێ لە مانگی بەهارە. سێ مانگی بەهارە یەکەم مانگی هاوین یە مانگی پوشپەڕە پوش ئەپەڕێ پوش زەرد دەبێ بە تەواوەتی ئەنجا مانگی پێنج مانگی خەرمانانە مانگی خەرمانان و گەلاوێژ کێشەیەکی لەسەرە لە کوردەواریە بەڵام تا ئێستا ساغ نەکراوەتەوە کامیان پاشەکرێ و کامیان پێشەخرێ بەڵام من ئەوەی کە بیستومە بە خەرمانان گەلاوێژەکە بۆیە من بەم شێوەیە خۆم کردوومە ئیتر بەم شێوەیە ئەڕوا چلەی هاوینم دەستنیشان کرد بە زڕۆی بەڵام ئێستا هەچ کەسێ ئەم ڕۆژژمێرەی لەلابێ ئەتوانێ چلەی زستان دەستنیشان کات ئەم مام ئەم ڕۆژە شینانە چلەی زستانن. ئنجا لەگەڵ ئەوەشا خەریکە ئەڵێ لە پاییزا بەرگی فەقیر ئەدڕێ هاوین فەقیر هەچیەکی لەبەرا بێ ئاساییە بەس لە زستانا حەیف بەخوا کە سەرمای بوو وەکو ئەوە یان بڵێین هاوین بەرگێکە بۆ فەقیر لەگەڵ ئەمەیا ئێمە لەناو کەشەکانا ئێمە چیمان هەیە وەختمان هەیە ئێستا بڵێین حالیەن وەختی پەڵە و سەرپەڵە نزیک ئەبێتەوە ئێستا باران ئەبارێت باران ئەبارێ لەو ڕۆژەوە چووینە 21 ی. نۆ وانە کە چووینەتە یەکەم ڕۆژی پاییزەوە هەموو ڕۆژێک جایزە بۆ باران بارین بەڵام پەڵە بە حەقی خۆی لە ناوەڕاستی پاییزا ئەیەت، مانگ و نیوێک پاییز ئەڕوات ئنجا پەڵە وەختی یەت، بەڵام ئیتر ئەوەش لە دەستی خوای گەورەیایە کەش و هەواکان. ساڵێک پەڵە پێش ئەکەوێ، ساڵێ پەڵە دوا ئەکەوێت. پەڵەش چییە؟ پەڵە باران ئەبارێ ئەبێ سێ ڕۆژ لەسەر یەک ببارێت، بە هێواشیش ببارێ، بە لێزمە نەبارێ ئاوەکە بەسەر خاکا بڕوا، کە بە هێوار باری ڕێک قیاسی بستێک عەرز تەڕ ئەبێت. جوتیار. کە ئەرزی کێڵا ئەرزەکە نەرمە ئاسان بۆی بۆ تۆوکردن ئەمجا دوای ئەوە بڵین کە ئەو بارانە بارێ دوای ئەوە کەشێک یەت ئەو پێڵێن کەشی پاییز ئەو کەشی پاییزە ئیتر بڵین عەرز تایە تۆزێ وشکە بێتەوە بەس لە ژێرەوە تەڕە ئیتر ئەتوانن جوتیارەکان خەریکی جوتکردن و دەغڵ و دان چاندن بن دوای ئەوە زستان یەت کە زستان هات ئەڵێ زستان دوو مناڵی هەیە. باشە. خاتوو زمهەری و. ئەوە لە تۆم بیستوە باشە. زۆر کەس ئەوەی لە منەوە بیستوە خاتوو زمهەری و مام چلە. مام چلە چڵ ڕۆژەکەیە. کوڕە بچووکەکەی زستانە. بەس خاتوو زمهەری هەر کچە گەورەکەیەتی. کەشەکەی زستانە بە گشتی. ئینجا ئەڵێ کاتێک کە چلە ئەڕوا هەموو ساڵێ سبحان اللە ئەو بارانە سێ ڕۆژە ئەبارێت. بەڵام وەکو پێشم وتی هەموو شتێ لە دەستی خوای گەورەیایە. سێ ڕۆژ باران ئەبارێ دوای چلە. ئەڵێ خاتوو زمهەرییە و شین ئەگێڕێ، ئەڵێ کاکم ڕۆشت و کوڕێنی نەکرد. کاکیشی پێی ئەڵێ دادە دڵ مەیە لە دڵ. ڕۆژێکم بمێنێ لە کارە، کلکی بزن ئەکەم بە دارە. بە مانای ئەگەر چلە یەک ڕۆژی بمێنێ، سەرمای خۆی هەر ئەگەر هێنای ئەیهێنێ. بەڵام ئیتر ئەوەیە کە چلە ئەڕوا و خاتوو زمهەری شینەکەی بۆ تەواو ئەکات و ئنجا بڵێین دوای ئەوە بایەکی سارد دێت بڵێن کە چلە ئەڕوا 25 ڕۆژ 25 ڕۆژ زستان ئەمێنێت لە دوای ئەو 25 ڕۆژە بەهاریەت بەڵام بە تەقدیری 18 ڕۆژ پێش نەورۆز تەبعەن شەش ڕۆژ دوای چلە سەرمایەکی تریەت ئەوە پێی ئەڵێن بورجی پیرێژن یان بای وادە یان بای دار ئاوس بایەکی سارد و سەرمایەکی سارد یەت ئەڵێن ئەمەیان ئەم سەرمایە دارەکان ئەئاوسێن ئامادابن بۆ پشکۆ کەوتن ئەو بایە کە هەڵەکا بەفرە توێنێتەوانە ئەمەش بورجی پیرێژنە دوای ئەوە ئنجا نەورۆز یەت ئنجا ڕوەکەینە هاوین کاتێک کە هاوین یەت ئەوە هیچ چلەی هاوین دەست پێکات کاتێک کە چلە ئا نا جارێ بورجێکی کەمان ماوە لە ناوەڕاستی زستانا ڕێک ناوەڕاستی زستان ناوەڕاستی چلە بورجێ بورجی لەقلەقی پێ ئەڵێن ئەم بورجی لەقلەقە سەرمایەکی زۆر یەت ئا عادەتەن لە مانگی یەکا کاتێک کە ئێمە تەلەبە بووین ئیمتیحانی نیوەی ساڵ ئەکەوتە دوانزە و پانزەی یەکەوە سەرمایەک بۆ عەرزەی بەس بەیانیانە ڕۆشتین سەهۆڵەکەمان بە قاچە شکان ئەوە بورجی لەقلەقی پێڵێن ئەمە سەرمایە پێڵێن بورجی لەقلەق و ناوەڕاستی چلەیە بەڵام هەر چلە ڕۆشتە بیستەم ڕۆژ سەر بەرەو خوارە بێتەوە ڕۆژ بە ڕۆژ جەو فەرقەکات ئنجا ئەو کاتە جەوی سەمەنیشە. جەوی سەمەنی لە ناوەڕاستی. چونکە گەرمە وەکو. نا نا ساردە. نا نا سەمەنی ئەڵێم. سەمەنی نەک ئەوە گەرمە لەو جەوەیا دروست ئەبێت ئەبێ لە ژوورەوە داینێ خۆ ئێمە لە دەرەوە دایناین لە ژوورەوە بەتانی پیاین تا ئەو گەرمە چەکەرە ئەکات و گەورە ئەبێت بەڵام عادەتەن سەمەنی لەو سەرمایانەوە دەست ئەکەین بە دروست کردنی ئێمە. بەس لە گەنمەکەیە. لە گەنمەکە کە دروستی ئەکەین. لە گەرمەکە کە دروستیەکەین ئیتر دوای بورجی لەقلەق ئنجا بورجی پیرێژنیەت ئەوە ئیتر زستان کۆتاییەت بەهاریەت ئنجا ئەڕۆین بەرەو کوێ بەرەو هاوین لە هاوینا لە بڵێین بڵێن کەچ لێ هاوین کۆتایی یەت 35 ڕۆژ لەو 35 ڕۆژەیە بارانێکە بارێت ئەمە من ئەیانڵێم بەڵام هەموو شتێکیش لە دەست خوایە ساڵ هەبوو هەر نەباریوە بەڵام ئەو بارانە هەموومان بیرمانە کە لە هاوینە ئەبارێت لە دەرەوەین بە جلی هاوینەوەین لە پڕتاو بارانێک داکە ئەوە پێڵێن کەپرە شینکە کەپرە شینە یان کەپرە شینکەی جوولەکە ئەڵێن جوولەکەکان هەرچی ماڵەکەیان ئەهێنە بەر ئەو بارانە لە نێتی ئەوەی کە هەرچی خەم و خەفەت و ناڕەحەتیانە بەو بارانە ئەیشواتەوە، بەڵام بیلفعلیش ئەو بارانە کابارێ هەموو دار و درەخت تۆزێکی زۆری لەسەرە ئی هاوین هەمووی ئەشواتەوە، فێنکاییەک یە بە جەوەکەیە، فێنکاییەک یە بە خەڵکە. ئمجا کاتێ کە چلەی هاوین ئەڕوات بەت لە ناوەڕاستی چلەوە گەلاوێژ ئەکەوێتە ڕێ، خۆی ئەڵێ گەلاوێژ ئەکەوێت، بەس ئەکەوێت تەواویان دەکرد و ئەکەوێتە ڕێ. گەلاوێژ ئەستێرەیەکی پرشنگدارە. لە دوا لە ناوەڕاستی چلەی هاوینەوە ئەگەر بڕۆینە سەربان ئەیبینین لە بەرەبەیانیانە ئەستێرەیەکە ڕێک پرژە پرژەیەکی سپی بە دەوریەوەیەتی، ئەستێرەیەکی پرشنگدارە. ئەو ئەستێرەی گەلاوێژە و لە پێنج ڕۆژ پێش چلە ئەگات، لە 35 ی چلەیا ئەگا، ئیتر لەو 35 کە گەلاوێژ ئەکەوێتە ڕێ جەو فێنک ئەکات، بەس لەو پێنج ڕۆژەیا ئیتر تەواو جەو هەستی پێ ئەکەی، ئیتر کە چلە ئەڕوا ئەڵێن گەلاوێژ کەوت، ئیتر بە شەو تەواو فێنکە و بە ڕۆژ گەرماکەی ئیتر وردە وردە نامێنێت هەتا ئەو 25 ڕۆژە، لەو 25 ڕۆژەیا گەرمایەکی تر یەت، ئەوە پێی ئەڵێن میوەگەنان، لە جنوب پێی ئەڵێن خورماگەنان. ئەم میوەگەنانە چیە میوە ئەگات خۆی میوە گەشتنە بەس لە کوردیا ها شتەکان هینەکەین کورتەکەینەوە پێڵێن میوەگەنان ئەو گەرمایە ژێت لەو 25 ڕۆژەیە کە چلەی هاوین ئەڕوا و کە ئەیمێنێ بۆ پاییز ئیتر کە پاییزیش دەستی پێکرد و بە حسابی ڕۆژمێرەکەی ماڵی دایکم ئێستا ئیتر چاوەڕێی بارانی پەڵە بین ئیشەڵڵا. ئیشەڵڵا بارانی بە ڕەحمەت بێ ئیشەڵڵا ببارێ. ئەنجا ئەم کەش و هەوایەش تایبەتە بە ناوچەی سلیمانیەوە. پێشتر ئاماژەو پێ کرد کە لە. تایبەتە بە ناوچەی سلیمانیەوانێ چونکە ناوچەیەک بۆ ناوچەیەکی کە کەش و هەواکەی ئەگۆڕێت. بزانم بەردەوام بە عەفوو. کەش و هەواکەی ئەگۆڕێ وەکو وتیشم سلیمانی داریکەلیمان هەیە و گوڵە زەردەمان هەیە و کاک محمد مەردان بارێکەی پێ وتوم بەس جارێ زانیاریم لەسەر ئەوەی بارێ نییە. ڕاستەکەی بزانم تا چەند گرنگە یانی خەڵک شارەزا بێ لەسەر ئەم ڕۆژ ژمێرە لەسەر ئەم ڕۆژە تایبەتانە ئەم ڕۆژە کوردیانەوە و گەنجانیش بە تایبەتتر چونکە ئەم بابەتانی کە باست کرد من هەنێکیم بیستۆ بۆ من لە ڕێگەی تۆ لە ڕێگەی مەسەلەن نەنکو ها مەسەلەن ئەی بیسیت هەنێ کات بەڵام ئەم جیلە تازەیە مەسەلەن من زۆر بە هەند لەوانەیە وەرم نەگرتبێ یان ناوەکانم بیر چێتەوە بۆ ئەم جیلە تازەیە تا چەند گرنگە مەسەلەن ئەم بابەتانە زۆر زۆر بزانن؟ دڵخۆشم کە جەنابت و چەندانی وەکو تۆ پێم ئەڵێن نازە خان ئێمە ئەم زانیاریانەمان لە سناپەکەی تۆوە وەرگرت لە تۆڕە کۆمەڵایەتەکانی تۆوە وەرگرت من وەکو خۆ دەزانیت لە تۆڕی کۆمەڵایەتیە بە ناوی ماڵی دایکمەوە شکور زۆر چالاکەم زۆر ڕاستە. من وەکو پێت ئەڵێم هەموو جارێک ئەوە ئەڵێم ئەڵێم درۆیە خەڵک بڵێ بۆ نەتەوە و بۆ چی و بۆ چی هەموومان هەدەفەکەمان یەکەم جار بژێویە بەڵام دوای ئەوە من هەدەفی من زۆر زۆرە کە زانست و زانیاری ببەشمەوە کە خەڵک لێمەوە فێر ببێ دەستت خۆش بێ. زۆر بەداخەوە ئێستا نایزانم من قوتابی کۆلێجی زمان بەشی کوردی کە ئەمەم پیشان نا وتی نازە خان من هیچی لێ نازانم ئەخر دە تۆ قوتابی کۆلێژی بەشی زمانی کوردیت وتی ئەخە من ڕێزمان ئەخوێنم بەڵام خۆزگە ئەمانە بخرایە مەنهەجەوە خۆزگە لە مەنهەجە ئەمساڵ یەعنی سەیرەکەی تەنها وابزانم لە پۆلی چوارە ناوی مانگە کوردیەکانی تیایە و تەواو تا ئێستا گەنجەکان نازانن مانگی کوردی چەند ڕۆژە لە کەیەوە دەست پێکات چۆن دەست پێکا بۆیە من ئەم ڕۆژ ژمێرە هەر بە ناوی ماڵی دایکمە کەوانێ و بە مانگە کوردیەکان ئێستا بە حسابی ڕۆژمێرەکەی من ئەم ڕۆژمێرە شەش مانگەکە بەردەوامە بێت. زۆر باشە دەست و چاوت خۆش بێ نازە خان ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵ بووم سوپاس بۆ ئەو زانیاریانە هەمیشە تۆ یەکێکی لەو خانمانەی کە هەز ناکەم پێویست بکا بێڵم کە هەمومان ئەزانین و هەمان تۆ ئەناسین کە هەگبەت زۆر زۆر لەوە زیاترە و زۆر زانیاری باشترت هەیە. دووبارە دەستت خۆش بێ هیوادارم ساڵێکی دیکە و لە پرۆگرامێکی دیکە بابەتی جوانتر و بە بەهاتر پشت بەخوا بە دڵنیاییەوە هەتا بابەتی تازەترم پێ نەبێت نایەمەوە بەر کامێراکان یەعنی ئێستا من لێرەوە داوای لێبوردن لەو کەناڵانە ئەکەم کە زۆر کەناڵ داوای چاوپێکەوتنیان لە من کردووە من حەدم نییە لە هیچ کەسێک زیاتر نیم من بچووکی هەمویانم بەس ئەمنم باسی دۆشاوەکە و سرکەکە و ئەمانە کرد یەعنی خەریکمە بمە دەموچاوێکی ناشرین بۆیە بڕیارمە ئیتر نەچمە هیچ کەناڵێک قسە لەسەر ئەوانە بکەم ئێستا کە من هاتوومەتە لای تۆ من جاریکەش لەگەڵ تۆیا پێش دوو ساڵ بوو بەشداریم کرد بەڵام ئەمەم بەدەستەوە بوو هەتا شتێکی ترم بەدەستەوە نەبێ و شتێکی جیاوازترم بەدەستەوە نەبێ حەز ناکەم بچمەوە کەناڵەکان. زۆر ڕاستە دەست و چاوت خۆش بێت قوربانە بم چاوی منیت. لە پرۆگرامێکی دیکەیا بابەتی زیاتر و باشترمان پێشکەش دەکەی هیوای سەرکەوتنت بۆ ئەخوازم. قوربانە بم چاوی منیت. زۆر سوپاست دەکەین کە دڵەکەمیت. نازە خان تۆ هەمیشە بە خەمی نەتەوە و کولتوورەوەی بە خەمی ئەوەی کە ئەم بابەتە جوانانە. پیشانمان بەیت. وابزانم هەر من نیم، ئەو جیلانەی ئێمە، ئەو نەوانەی کە ئی زەمەنی ئێمە بوو، هەموومان هەر ئاوا بە خەمەوەین. بەس زۆر بەداخەوە نەوەی ئێستا زۆر دوورن و ئاگایان لە هیچی نییە. زۆر ڕاستە بەداخەوە بزانین هیوادارین لە ڕێگەی ئەم پرۆگرام و بابەتەکانی تۆوە گەنجانیش و ئەو کەسانەی کە تازە بۆ نمونە پرۆسەی هاوسەرگیرین یاخود گەنجن هەر بۆ ئەمانە زۆر زۆر سوودی هەیە. پشت و پەنا بە خوای گەورە. بەڵام لە زۆر ڕووەوە زۆر ئەم شتانە زۆر تایبەتمەندن. ئێستا خۆشە کە بارانێک گەبارێ گەنج بزانێت چییە، سەرمایەک یە گەنج بزانێت چییە و هەدەفەکەی منیش تەنها ئەوە بووە. بەتەئکید دووبارە بەخێر بێی سەر سەر و سەر چاو. قوربانە بم چاوەکەمی و چاوی منن. زۆر سوپاس دووبارە بۆ خاتوو نازەنین سەعید کە بەڕێزیان خاوەنی پڕۆژەی ماڵی دایکم بوون قسەو باسمان کرد لەسەر ڕۆژژمێر و ئەژمارکردنی ڕۆژو وەرزی شاری سلێمانی کە لەرێگەی ڕۆژژمێرێکەوە پێشکەشی کردبوو ئەوەشمان بیر نەچێت کە پرۆگرامەکەمان بە سپۆنسەری هەویری ددانی فلۆرۆداین پێشکەش کرا تا کاتێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ بێت.